خوێندکاری ژیر بە هیوای کاتەکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم گەیشتمە لاپەڕە 44. لە لاپەڕە 44یش گەیشتمە ڕاهێنان و شیکاری پرسیارەکان. ڕاهێنانی ئازاد. نووسینی کرداری دابەشکردن دووبارە بکەوە بە گۆڕینی بەشدراو بۆ ژمارەیەکی سروشتی. یەکەم شت خوێندکاری ژیر دەبی بزانین بەش بەشدراو کامەیە و بەشکراو کامەیە. بەشکراو هەمیشە یەکەم ژمارەیە پێشی هێمای دابەشکردن، بەشدراویش دووەم ژمارەیە واتە دوای هێمای دابەشکردن. لێرە گرنگترین شت بەشدراوەکەیە کە دەبی بیکەینە ژمارەی سروشتی واتە ژمارەی تەواو بەبێ فاریزە هەتا ئەو سفر و چار لە دە ببیتە ژمارەی سروشتی ئاسانترین ڕێ ئەوەیە کە ئەو فاریزەیەی خانەک بگوازینەوە لای دەستی ڕاستمان واتە فاریزە لێرە نامینێ دێتە ئێرە بە یەک خانە بە یەک ڕەنووس بە یەک هەنگاو لە هەمان کات ئەو فاریزەیەش ناچارین بە یەک هەنگاو بیبەینە لای دەستی ڕاست هەتا بەهایەکە تێک نەچی ژمارەکە چی لێ دێ هەردوو ژمارەکان ئەو ژمارەیە دەبیتە 484 فاریزەکە دێتە ئێرە بەس پێویست ناکە بنووسین دابەش چوار فاریزەکە دێتە ئێرە دیسان پێویست ناکا بنووسین بێگومان داوا نەکرایە دابەشەکەی ئەنجام بدەین داوا نەکرایە بەهایەکەی ببینینەوە بەڵام ئەگەر بتەوێ ببینیەوە زۆر ئاسانە چار دابەش چار یەک هەشت دابەش چار دوو چوار دابەش چار یەک دیسان 121 بەڵام داوا نەکرایە تەنیا نووسینەوە داوا کرایە واتە تەنیا ئاوا بینووسی ئەوها چینە لای پرسیاری ژمارە 15 لێرەش هەروا گرنگترین ژمارە ئەوەیە کە بیکەینە ژمارەیەکی سروشتی، لێرە فاریزە لێرەیە ناچارین هەتا بیکەینە ژمارەی سروشتی بە دوو هەنگاو دەبی ئەو فاریزەیە جێی خۆی بگۆڕی بێ لێرە بێتە ئێرە دوو هەنگاو سفڕەکە یەک هەنگاو نۆیەکەش دوو هەنگاو. لەبەر هەندێ ئەو ژمارەیەش دەبی بە دوو هەنگاو بچیتە دەستی ڕاست یەکەکە هەنگاوی یەکەم نۆیەکەش هەنگاوی دووەم واتە ژمارەکان چیان لێ دێ یەکەم ژمارە دەبیتە 819 دووەم ژمارەش دەبیتە نۆ لێرەش زۆر ئاسانە دابەشکردن 81 چەند نۆ هەیە لە 81 نۆ چەند نۆش هەیە لە نۆ یەک واتە دەبیتە 91 بەڵام پێویست ناکە. پرسیاری ژمارە 16 لێرە ئەگەر فاریزەکە بە یەک هەنگاو بێتە ئێرە دەبیتە ژمارەیەکی سروشتی واتە لێرەش فاریزەکە بە یەک هەنگاو دەچیتە لای ڕاست ژمارەکان چیان لێ دێ 37 ئەگەر بنووسم دابەش 21. ئەوە زۆر ئاسان نییە دابەشکردن چونکە دوور و درێژە. پرسیاری 17 لێرە بەشدراو هەر بەخۆی ژمارەی سروشتیە پێی ناوێ هیچ بکەین. خوێندکاری ژیر. ئێستا تەواو بووین بەوانە ڕەشکەمەوە تەواو بووین دەگەینە پرسیاری ئێرە پرسیارەکە کۆپی بکە فاریزە لە ئەنجامی دابەشکردن دابنێ ئاسانترین ڕێگا بزانین لێرە فاریزە لە چێیە ئەوەیە کە ئەو ژمارەی بکەینە ژمارەیەکی سروشتی واتە هەروەکو جاری پێشتر. فاریزەکەی ببەینە لای دەستی ڕاست. ئەوجە زۆر ئاسانە بزانین فاریزە لێرە لە چێیە. ئەو ژمارەی یەکەم فاریزە بە یەک خانە دەچیتە دەستی ڕاست ژمارەکەمان دەبیتە 32 32 58 ژمارەی دووەم چی لێ دێ دەبی بە سێ چونکە بە یەک خانە فاریزە دەستە دەستی ڕاست ئێستا ئەو 32ە بیخەمڵێنین دەیکەینە سی کارمان بە دوای فاریزەی نیە لای ڕاستی فاریزە چونکە ژمارەکان ڕەنووسەکان بەهایەکەیان زۆر کەمە کارمان بەس بە لای چەپی فاریزەیە هەتا بخەمڵێنین بزانین فاریزەی ئێرە دەبی لە چێ دانێین کە 32ی دەکەینە سی دابەشی سێی دەکەین ئەنجامەکە دەکاتە دە واتە ژمارەکەی مەش لە دەوروبەری دەیە واتە باشترین جێ فاریزەکەی دانێین ئێرەیە دە و 86 دە و 86 یان لێرە دەینووسین یان هەر لێرە دەینووسین دە و 86 ئەنجامەی ڕاستەکەیە ئێرە ئێرەش دیسان ئەو فاریزەی دەبەینە دەستی ڕاست ئەوەش دەبەینە دەستی ڕاست ژمارەکان چیان لێدێ 530 فاریزە حەفت دابەش 78 87 ئێستا دەمانەوێ بخەمڵێنین بزانین فاریزەی لە چێ دانێین ئەو 530ەی ئەگەر بکەمە 500 ئەو 87ەش بکەمە سەد ئەوجا 500 دابەش سەد یەکسانە بە پێنج بەڵام چونکە 87 لە سەدی گچکەترە ئەنجامەکە تۆزەک لە پێنج گەورەترە واتە فاریزەکە لە چێیە؟ لێرەیە شەش ئەنجامەکە دەکاتە شەش ئەوجە فاریزە ئەوجە یەک. ئێستا دەچمە لای پرسیاری 20 لێرەش فاریزەکەی دێنمە ئێرە لێرەش دەیهینمە ئێرە ژمارەکان دەبنە دە فاریزە دوو دابەش دوو لێرە زۆر ئاسانە فاریزەی لە چێ دادەنێی دا چەند دوو هەیە لە دە بێگومان پێنج کەواتە ئێرە ڕاستە پێنج و یەک با بچینە لای پرسیارەکانی دیکە گەیشتینە دابەش بکە بخەمڵێنە هەتا ساغی بکەیتەوە. دابەش بکە بخەمڵێنە هەتا ساغ بکەیتەوە. پرسیاری 21 16 دابەش شەش دەکاتە چەند؟ 16 دابەش شەش دەکاتە دوو دەکاتە دوو لێرە دەنووسم دوو جاران شەش دەکات 12 لەو شازدەیە چەند دەمینێتەوە 12 بڕوا چار دەمینێتەوە ئەوجا هیچ نەما بینمە خوارێ لێرە گەیشتینە فاریزەکەی فاریزەکەی دەبی بینمە خوارێ چار لەگەڵ ئەو هەشتەی دەبیتە 48 دا بە شەش دەکاتە هەشت چونکە هەشت جاران شەش دەکات 48 تەواو بوو ئەگەر بتەوێ خوێندکاری ژیر بە دوور و درێژی ئەو ببورن ئەگەر بتەوێ بە دوور و درێژی ئەو دابەشەی بکەی دەتوانی بە شێوەی دابەشی کورسی دروست بکەی کە ئەمنیش لێرە ئەنجامم دایە بەڵام هەستم کرد پێویست ناکە ڕەنگە 16 و هەشت بەو جۆرەی دەتوانی دابەشکەی دەکاتە دوو دوو هەشت لە دە وەکو دەبینن. ئەو جارێ بچینە لای پرسیاری 22 پرسیاری 22 20 دابەش نۆ دەکاتە دوو چونکە دوو جاران نۆ دەکاتە هەژدە لەو بیستەی دوو دەمینێ. لەگەڵ ئەو یەکەی دانێین دەبیتە 21. 21 دابەش نۆ دەکاتە دوو دیسان چونکە دوو جاران نۆ دەکاتە 18. ئێستا گەیشتینە فاریزەی دەبی فاریزەی دانێین. 21 هەژدەی لێ بڕوا سێ دەمینێتەوە لەگەڵ ئەو شەشەی دەبیتە 36 لە تەنشت ئەو شەشەی 36 دابەش نۆ دەکاتە چوار. پرسیاری 23 لێرە 448 دابەش هەشت با بچم بزانم باشتر نییە لە جێیەکی دیکە ئەنجامی بدەم. لێرە 443 دابەش سێ 440 لەگەڵ ئەوەش هەشت 440 فاریزە هەشت دابەش دابەش هەشت بوو بزانم دابەش هەشت بوو. بە چل و چارەکەی دەست پێ دەکەین. 44 چەند هەشتی هەشت هەیە لە 44؟ بێگومان پێنج هەیە. پێنج جاران هەشت دەکات چل. لێرەم نووسیتەوە ئەوجە 44 ببورن لێرە جوان نەنووسرایە با ئەوەی ڕەشکەمەوە هەتا باشتر دیار بی. 44 چار سفڕی لێ بڕوا دەکات چار، سفڕەکەی ئێرەش دێتە خوارێ. ئەوجە دیسان 40 دابەش هەشت دەکاتە ئەو پێنجەی ئێرە، پێنج جاران هەشتیش دیسان دەکاتە 40. ئەو جارەی چل چلی لێ بڕوا هیچ نامێنێتەوە. گەیشتینە فاریزەی، فاریزەکەی دەبی بنووسینەوە لێرە. ئەوجە هەشتەکەی دێنینە خوارێ لێرە وەکو دەبینن هەشت دابەش هەشت دەکاتە لێرە هەشت بوو، هەشت دابەش هەشت دەکاتە یەک، یەک جاران هەشتیش هەشت. ئەوجە کە لێکیان دەردەکەین هیچ نامێنێتەوە، ژمارەکەمان دەکاتە 55 و یەک لە دە. ئەو جارەی بچینە لای پرسیاری ژمارە 24 176 دابەش هەفت. 176 دابەش هەفت وەکو دەبینن خوێندکاری ژیر با بە باشی بنووسم 117 و 178 176 117 11 دابەش هەفت یەکەم جار دەکا یەک، یەکەکەی لێرە دەنووسین یەک جاران هەفت هەفت، 11 هەفتی لێ بڕۆ ئەو چارە دەمینێتەوە. ئەوجە هەفتەکەی ئێرە دێتە خوارێ. 47 دابەش هەفت دەکاتە شەش، چونکە شەش جاران هەفت دەکاتە 42. 47 42ی لێ بڕوا دەکاتە پێنج. ئەوجە ئێستا گەیشتینە فاریزەی دەینین لێرەش دەنووسین. ئەوجە ئەو شەشەی ڕاستی فاریزەی دەینمە خوارێ لێرە ژمارەکەم دەبیتە 56. 56 دابەش هەفت دەکاتە هەشت لێرە، هەشت جاران هەفتیش دەکاتە 56 هیچ نامینێتەوە. ژمارەکەم دەبیتە چ؟ ئەنجامی دابەشکردن دەبیتە 16 و هەشت لە دە. پرسیاری پاشی ئەو 137 یەک لە دە دابەش 15. ئەگەر بە سێزدەی دەست پێ بکەین دابەش 15 نابی، لەبەر هەندی هەموو 137ەکەی وەردەگرین. دابەش 15 دەکاتە نۆ. نۆ جاران 15 دەکاتە 135. 137 135ی لێ بڕوا دوو دەمینێتەوە. گەیشتینە فاریزە لێرە فاریزەکەی دەینینە خوارێ. کە فاریزەکە هاتە خوارێ ئەو یەکەی ئێرەش دیسان لە تەنشت دووەکەی دادەندرێ دەبیتە 21 دابەش ئەو پازدەی ئێرە دەکاتە یەک. لێرە نووسیتم یەک جاران 15 هەر 15، 21 پازدەی لێ بڕوا شەش دەمینێتەوە. ئەوجە ئێستا هیچ نەما بینینە خوارێ ناچارین سفرەکی دانێین. 60 دابەش 15 دەکاتە چار، چار جاران پازدەش دەکاتە 60. کەواتە ژمارەکە بووە چەند؟ نۆ و 14 لە سەد. پرسیاری پاشی ئەو. 448 و 56 لە سەد دابەشی 89 ی دەکەین. 448 ەکەی هەمووی وەردەگرین دابەش 89 دەکاتە ئەو پێنجەی لێرەم نووسیە. پێنج جاران 89 دەکاتە 445. کە لێ دوو ژمارەکان لێ دەرکردن دەکەین تەنیا دەمینێتەوە سێ. ئەوجا کە گەیشتینە ئێرە فاریزەکەی لێرە دەینینە خوارێ دەینووسینەوە ئەوجا ئەو پێنجەی ئێرە دەینین لە تەنش سێیەکەی دادەنێین دەبیتە 35 35 کە دا بەشی 89 دەکەین سفڕ لەبەر هەندێ سفڕ جاران 89 هەر سفڕ لێرانە دەنووسین واتە 35 سفر لێ بڕوا هەر 35 ئەوجا ئەو شەشەی سەرەوە دەینینە خوارێ دەبیتە 356 دابەش 89 دەکاتە چوار کە لێرەم نووسیا چار جاران 89 دەکاتە دیسان 356 کەواتە هیچ نامینێتەوە ژمارەکەی کە بەدەستمان دێ پێنج و پێنج و با بە باشی بینووسم 5.4 لە سەد 5.4 لە سەد بزانیم گەیشتمە چێندەرێ 448 ەکەمان تەواو کرد ئێستا دێینە لای پرسیاری 27 یەک و سفر و هەشت دابەش سفر و 27 یەک و سفر و هەشت دابەش سفر و 27 لێرە چونکە فاریزە هەیە خوێندکاری ژیر ناچارین ئەو فاریزەیەی بینینە بە دوو خانە بیبەینە لای دەستی ڕاستمان لە هەردوو ژمارەکە. ژمارەکان دەبتە چەند؟ دەبتە 108 دابەش 27. ئەوجە 108 چەند 27 ی تێدایە؟ چار، چار جاران حەفت دەکاتە چار جاران حەفت 28 و چار جاران دوو هەشت و دووش دەکات دە. واتە ژمارەکەمان دەبیتە چەند؟ دەبیتە چوار بە تەنیا. دێینە لای یەک و 49 دابەش سفر و دوو لە سەد. دیسان ئەو فاریزەی بە دوو خانە دەینینە ئێرە، ئەو فاریزەش بە دوو خانە دەینینە ئێرە. ئەوهای لێ دێ دەبیتە 149 دابەش دوو. چاردە چەند دووی تێدایە؟ حەفت. حەفت جاران دوو چاردە. ئەو نۆیەش دەینینە خوارێ، نۆ چەند دووی تێدایە؟ لێرە نووسیتم چار. چار جاران دووش دەکاتە هەشت، یەک دەمینێتەوە. لێرانە هیچ نەما بینمە خوارێ ناچارم فاریزەکی دانێم سفڕەکیش زیاد کەم لێرە ئەوج دەبیتە دە چەند دووی تێدایە پێنج ژمارەکەم دەبیتە 74 و پێنج لە دە دێمە لای سفر و 45 دابەش سفر و سێ دیسان فاریزەکەی دەینینە ئێرە بە یەک خانە کە بە یەک خانە هینامان ئێرە دەبیتە سێ ئێرانش دەبیتە چار و پێنج لە دە ئەوهای لێ دێ ئێستا چار دابەش سێ دەکاتە یەک یەک جاران سێ سێ چار سێی لێ بڕوا یەک فاریزەکەی دەینمە خوارێ لێرە ئەو پێنجەش لە تەنیشت یەکەکەی دادەنێم دەبیتە 15 15 دابەش سێ دەکاتە پێنج لەسەرەوەم نووسیتەوە پێنج جاران سێش دەکاتە 15 واتە ژمارەکە بووە چەند ئەنجامی دابەشکردن یەک و پێنج لە دە. دێمە لای ژمارە 20 و 88 دابەش دوو و نۆ، دیسان دەبی ئەو بەش دراوەی بکەمە ژمارەیەکی سروشتی، ئەو فاریزەی بگوازمەوە بە یەک خانە بۆ دەستی ڕاست. هەروەها ئەو فاریزەی ئێرەش لە هەمان کات یەک خانە بۆ دەستی ڕاست دێتە ئێرە. ژمارەکە چی لێ دێ؟ ژمارەکە دەبیتە 2088 با بزانم ئەوها بوو؟ ئەوها نەبوو. بە یەک خانە دەبی بۆ گوازرێتەوە نەک بە دوو خانە. دەبی فاریزەکە بێتە ئێرە 2008 لەگەڵ هەشت لێرانەش بە یەک خانە. باشە. 20 208 چەند 29 هەیە لە 208 حەفت هەیە حەفت جاران نۆ 63 حەفت جاران دوو چاردە لەگەڵ شەشیش 20 ئێستا 208 203 لێ بڕوا ئەو پێنجە دەمێنێتەوە فاریزەکەی دەبی زوو بینمە خوارێ ئەوجا هەشتەکەش بینمە خوارێ 58 چەند 29 ی تێدایە دوو دوو جاران 29 دەکا 58 هیچ نامینێتەوە واتە ئەنجامی دابەشکردن دەکاتە حەفت و دوو لە دەیە دێمە لای سفر و 234 دابەش سفر و 78 لێرە خوێندکاری ژیر دەبی ئەو فاریزەی بە دوو خانە بگوازمەوە لای دەستی ڕاست لێرەش دەبی فاریزەکە بێتە ئێرە کەواتە ئاوهای لێهات کە دە 23 چەند 78 ەی لە 23 نییە سفر فاریزەچیش دەبی زوو دانێم ئەوجا سفر جاران 78 دەکا سفر 23 حەفتا سفری لێ بڕوا هەر 23 ئەوجا ئەو چارە دێتە خوارێ 234 دابەش 78 دەکاتە سێ سێ جاران 78 دەکاتە 234 کەواتە ژمارەکە بووە سفر و سێ لە دە. دێمە لای 271 و 78 دابەش چار و سێ ئەگەر ئەو فاریزەیە بینمە ئێرە ئەو فاریزەیە دێتە ئێرە کەواتە ژمارەکە ئەوهای لێ دێ. دەست پێ دەکەم بە 27 دابەش 43 نابی 271 هەموو وەردەگرم دابەش 20 دابەش 43 دەکەم شەش هەیە شەش جاران سێ هەژدە شەش جاران چار 24 لەگەڵ یەکیش 25 271 کەم 258 لێرە لێ دەرکردنە دەمینێتەوە سێزدە کە ماوە سێزدە ئەو حەفتەش دەینمە خوارێ لێرە دەبیتە 137 دابەشی 43 دەکاتە سێ لێرە ئەوجە سێ جاران 43 یەکسانە بە 129 137 129 لێ بڕوا دەمینێتەوە هەشت. ئەوجە گەیشتمە ئەوەی فاریزە چی لێرە دانێم چونکە پێشی ئەو شەشەی بینمە خوارێ ئەوجە شەشەکەی دەینمە خوارێ 86 دابەش 43 دەکاتە دوو پاشان هیچ نامینێتەوە واتە ژمارەکەم بووە 63 و دوو لە دە. ئێستا یەک و 26 دابەش سفر و دوو ئەو فاریزەی دەبی بینمە ئێرە ئەو فاریزەی ئێرەش دەبی بینمە ئێرە واتە دەکاتە 12 و شەش دابەش دوو 12 دابەش دوو شەش شەش جاران دوو دوازدە کە سفرەکانم نووسیەوە یەکسەر فاریزەکەی دەنووسم چونکە گەیشتمە شەشەکەی ئەوجا شەشەکە دێتە خوارێ شەش دابەش دوو دەکاتە سێ ئەنجامی دابەشەکەم دەکاتە شەش و سێ لە دە 12 و 72 دابەش سفر و هەشت ئەو فاریزەیەی دەبی بینمە ئێرە ئەو فاریزەیەش دەبی بینمە ئێرە دەکاتە 127 و دوو دابەش هەشت دابەش هەشت دوازدە دابەش هەشت یەک یەک جاران هەشت هەشت دوازدە هەشتی لێ بڕات چار هەفتەکە دێتە خوارێ 47 دابەش هەشت پێنج چونکە پێنج جاران هەشت دەکاتە چل 47 چلی لێ بڕوا دەکاتە هەفت ئەوجە گەیشتمە فاریزەی دەینمە خوارێ لێرەی دەنووسم ئەوجە ئەو دووەی دەینمە خوارێ 72 دابەش هەشت نۆ نۆ جاران هەشت 72 ژمارەکە بووە پازدە و نۆ لە دە پازدە و نۆ لە دە بزانین گەیشتینە تەواو بووین خوێندکاری ژیر یان تەواو نەبووین دوازدە و 72 بوو ئێستا وابزانم تەنیا ئەو ئەو ڕاهێنانە مایە 186 دابەش دوازدە و سێ 186 دابەش دوازدە و سێ 186 ئاه 186 دابەش دوازدە و سێ لێرانە بوو فاریزەکە خوێندکاری ژیر ئەوەش لێرە بوو بەڵام. چونکە دەمەوێ ئەو ژمارەیە بکەمە ژمارەیەکی سروشتی فاریزەکەی سەدەکەش دەچیتە لای دەستی ڕاست بە یەک خانە واتە دەبیتە 108 و شەش دابەش 123 108 ئەو لە 108 و شەش فاریزە شەش دابەش 12 فاریزە سێ. ئێستا دەچمەوە لای پرسیارەکەی. هەمووی 1008ەکەی وەردەگرم. 1008 دابەش 123 هەشت هەیە. هەشت جاران 123 دەکاتە 984. هەشت چاری لێ بڕوا چار، لێرەش دا هەشتی لێ بڕوا دەکاتە دوو، نۆ نۆ لێ بڕوا دەکاتە سفر، واتە 24 دەمینێتەوە. زوو زوو فاریزەکەی لێرە دەینمە خوارێ. ئەوجا ئەو شەشەی ئێرە دەینمە خوارێ. 246 دابەش 123 دەکاتە دوو. ئەنجامەکە دەکاتە هەشت و دوو. هەشت و دوو. ئێستا تەواو بووین خوێندکاری ژیر. بگەڕێمەوە. ئێستا تەواو بووین لە دابەشکردن و خەمڵاندنمان نەکردبوو بەس.